بەهۆکاری نەبوونی هیچ ناوەندێکی تایبەت بە گەنجان، ماوەی پێنج مانگە لەلایەن گەنجێکەوە چایخانەیەکی کلتوری لە شارەدەی ڕزگاری سەر بە باژێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان کراوەتەوە. ئەو گەنجەی کە سەرپەرشتی ئەو چایخانە دەکاو هەستاوە بەکردنەوەی چایخانە ئاماژە بووە دەکات کە حکوومەت بە هیچ شێوەیەک هاوکاری نەکردووە. ئێمە کەس هاوکاری وەکو حکوومەت کەس هاوکاریمانی نەکردووە، خۆمان کردوومانە. وەکو ستافی چایخانەی کلتوری کتێبخانەمانەیە لێرە، وای دەنێ شوێنی تایبەتی شەیدانمانەیە کە ئەو شەیدانەی کە شەیدێکە بێ ئەگەر ساڕۆژەکەیمان لەبەرچاو بێ ئێمە ئەو شەوە ساڕۆژی بۆ ئەەکەین و شتێکی پێشکەشەکەین بۆ بنەماڵەکەی هەرچۆنێک ئەو بێوێ. ڕۆشنبیران و ڕۆژنامەنووسان ئاماژە بۆ دەکەن کە ئەو چایخانە بۆتە جێژوانێک بۆی بەیەگەیشتنی گەنجان بۆ ئاڵوگۆڕکردنی بیرورا هاوکات بۆ ئەنجامدانی چالاکی جۆر بە جۆریش. ئێمە وەکو گەنجانی ناحیە ڕزگاری لەلایەن دەسەڵاتی سیاسی و بەتایبەتی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدینیشەوە زۆر فرامۆشکراوینە و بایەق بە گەنج نادەن. لەبەرەوە گەنج لەم ناوچە کە ناوچەیەکی گەرمە فرامۆشکراوە، شوێنێکی تیا نییە کە ئێمە گەنج بتوانی بە خوێنەوار و بە ڕۆشنبیر و بە ئەوانەی کە تازە پێگەیشتوون کە بتوانین لە شوێنێکە کۆبین و بتوانین ڕاست و نیازی خۆمان باسکەین. بەڕاستی یەکێک لە کەم تەرخەمێ هەرە گەورەکانی خۆمان ئەوەیە کە ئێمە بێدەنگین لە بەرابەر ئەم ڕێکخراوە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدنی لەسەر ئاسی حزبیشە. بۆ نمونە، ئێمە سنتەرێکی گەنجانمانەیە، تا هیچ حکومەتی هەرێمی کوتان فرامۆشی کردووە، ناتوانێت بیکاتەوە. ئایا ئێمەی گەنجی ئەم شارە ئێمە ڕوو لە کوێ بکەین؟ ئێمە هیچ جێگایەک نیە ڕوو تێ بکەین. وەڵای پێم وایە لە زۆر ڕۆوە لایەنێکی باشە، بەڵام وەکو چایخانەیەکی ئاوا بەداخەوە من ئەو قسە یەکەم لە هەنی ڕووشەوە کەم کورتی هەیە. بۆ نمونە ئێستا ئەم چایخانەیەکی میلی و کللتوریە، پێم وایە کللتوری بێت جوانترە کۆمەڵایەتی بیانی هەڵخڵاوی ناو خەڵکە وەکەڵێن خەڵکە کوردەوارەکە بێت. ئێرە بۆت بە ناوەندێک بۆ ئێمە چالاکی ونەریەکانی گەنجان و ونەرمەندان و حتا ئەو خوێنەرانەی کە لەم سنوورەشان ئێمە جاربار هەوڵەدەین لێرە کۆڕی کتێب گرێ بدەین. هەوڵمانداوە تاوەکو ئێستا هەنێ جار هاتووین خوێندنەوەمان بۆ کتێب کردوار هەفتەیەک، ئەمە بووە بە ناوەندێکی معریفیش بۆ خۆی. هەوڵمانداوە لە ڕێگەی چایخانەکانەوە وشیارییەکی گەنج زیاتر بکەین، هەم بۆ خوێندنەوە، هەم بۆ بە کللتورکردنی خوێندنەوە و بۆ جوڵەیەکی ڕۆشنبیری لە ناوچەکە. لە کۆتایی هەشتاکانی سەدەی رابردوودا ڕژێمی ڕووخاوی بەعز بۆ بە جێماوانی ئەنفال سمودی دروست کرد کە پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستان ناوەکەی گۆردرا بۆ ڕزگاری. ئەگەرچی ئەو جێگەیە بە جێگەی بە جێماوانی ئەنفال ناسێنراوە، بەڵام حکوومەت یەکلەدوایەکەکانی هەرێمی کوردستان هیچ ئاوڕێکیان لە ناوچەکە نەداوەتەوە. بەنابردنی گەنجانیش بۆ کردنەوەی مەڵبەندێکی ڕۆشنبیری لەو جۆرە بۆ گەنجان گەواهی ئەو ڕاستییە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.